ئەڤ کەچکێ من ئەڤ کەچکێ من گی وەکێ من. حاجي ما دخلناش حاجة لازم تصوريني. والله افتح افتح. لا تصوريني. تبقى تصوريني. شوف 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 شوف. عادي عادي. ڤیدیۆیە. بەڵێ. ڤیدیۆ. حالە. حالی مەولوی. باشە؟ باش تەمام. وەڵا گەلکی باشە بخودێ. ئەگەرچی ئێمە ئەمانە بە دیاری نازانین، بەڵکو چۆن مناڵەکانی خۆمان داوامان لێکن کاتێ لە ناو بازاڕین حەزیان بە شتێکە، ئێمەش بەم شێوە ئەین بە ئەم مناڵانە کە خوشک و برای خۆمان. چۆنیت؟ باشم. جوانەوە؟ ئێ یەڵا بۆ تۆ. وەنە وەنە. ئا بۆ تۆ. کوا کوڕەکەی تر؟ ئەم شوێنە شوێنی کوردە، جێی قەرەمان و مەردە. ئەم شوێنە شوێنی کوردە، جێی قەرەمان و مەردە. لانەی ژێری نابەردە، ئاوی کەوسەرە، خاکی گەوهەرە. پڕ لە گوڵ و نەسرینە، پڕ لە گوڵ و نەسرینە، پڕ لە گوڵ و نەسرینە، پڕ لە گوڵ و نەسرینە. ئەمە دیمەنەکان بوون کە پێکەوە هەموومان بینیمان. ئێمە هیچ کۆمێنتێک، هیچ توانجێک لەسەر ئەم دیمەنانە ناڵین وەک لە سەرەتایە وتمان. بۆیە ئەڵێین کاتێکی شاد یەکتری ئەبینینەوە خواتان لەگەڵ.